یەکێتی نیشتیمانی و بزوتنەوەی گۆڕان لەسەر هەڵوێستەکانی خۆیان لەسەر پرسی زیادکردنی جێگریەک بۆ سەرۆکی هەرێم سوورن. ئەندامێکی ئەنجومەنی ناوەندی یەکێتی ئاماژەبەوە دەکات لە دیدی حیزبەکەیدا یەکلابووەتەوە کە سەرۆکی هەرێم دوو جێگری دەبێت و جێگریەکیان بۆ یەکێتی دەبێت کە تایبەتە بە کاروباری سەربازی و ئیداری. هەروەها لەسەر پرسی یەکلابوونەوەی وەزارەتی داد لە حکومەتی عێراق دکتۆر بەختیار شاوێز وتی وەزارەتی داد بەتەواوی بە پشتی خۆیان دەزانن و سازشی لەسەر ناکەن. لەگەڵ پارتیش لێک نزیکبوونەوەیەک لەسەر ئەو بابەتە هەیە، بەڵام لەسەر پێکهێنانی کابینەی نوێمی حکومەتی هەرێم وەستاوە. ئەوەی من بزانم دوو جێگری دەبێت سەرۆکی هەرێمی کوردستان. بەڵێ، بەڵێ، جێگریەکی سەرۆکی هەرێم بۆ یەکێتی شمارەی کوردستان زیاکرێ و ڕێکەوتنێکی مەبدەئی لەسەر کراوە. ڕاستە گۆرانواڵێ، بەڵام ئەوان ڕێکەوتیان لەگەڵ پارتیا هەیە. پارتی خۆی خەریکە قەناعەتیان پێیەکە نە بە جێگری سەرۆکی هەرێمی کوردستان بۆ کاروباری سەربازی و ئەمنی. ئەوەشی کە پەیوەندی بە کوردەوە هەیە، وەزارەتی عادل ئێمە حسی خۆمانەوە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان خاوەنی دووەم کوتلەی پەرلەمانی کوردین. برادرانی پارتی دوو وەزارەتیان وەرگرتووە، وەزارەتێک ماوەتەوە وەکو حسی کورد، دوای ئەوە بەپێی تەسەسول ئەدرێت بەو قائمە کوردی کە زۆرترین ئەندامی هەیە. لەبەرەوە ئەتوانم بڵێم جۆرێک لە نزیکبوونەوە و ڕێکەوتنیش دروست بووە لە نێوان یەکێتی و پارتیدا و ئەوەی کە پەیوەندی بە حکوومەت تەشکیلکردنی حکوومەتی هەرێمی کوردستانەوەیە لەم هەفتەیە تەواو بێت، دوای ئەوەش ئەویش بەرەو کۆتاییە چێت. لەبەرامبەردا ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە فراکسیۆنی گۆڕان دەڵێت لەسەر ئەو مەبدەئی کە گۆڕان دژی داتاشینی پۆستە بۆ ڕازیکردنی حیزبێک یان باڵی ناو حیزبێک لەسەر زیادکردنی جێگرێک بۆ سەرۆکی هەرێم ناڕازین. بەڵام بەپێی زانیارەکانی پەیام لەبەرامبەر چەند پۆستێکی دیکەدا گۆڕان بە زیادکردنی جێگرێکی سەرۆکی هەرێم بۆ کاروباری سەربازی ڕازی بووە و لە چەند ڕۆژی ئایندەشدا ڕێکەوتنەکە بەڕەسمی ڕادەگەیەنرێت. وەکو مەبدە ئەوە لای گۆڕان ڕەفزەکە تۆ پۆستێک دابتاشی بۆ ئەوی حیزبێک یا باڵێکی حیزبێک یا کەسێک ڕازی بکەیت و ڕەفزکردنەکەشمان هەر لەسەر ئەو مەبدەئەیە، لەسەر ئەوە نیە ئەمە بۆ یەکێتیە یا ئەمە بۆ یەکێکی ترە، هەر لەسەر ئەوەیە کە ئێمە نامانەوێت بۆ حیزب، بۆ شەخص، بۆ باڵی حیزبێک پۆست دابتاشینەوە. ئەمە بەرگرانیە بەسەر بودجەی هەرێمی کوردستانە. زیاتر لە 200 ڕۆژ بەسەر هەڵبژاردنەکانی 30 ئەیلولی پەرلەمانی کوردستان تێپەڕ دەبێت و تا ئێستا کابینەی نوێمی حکومەتی هەرێم پێک نەهێنراوە. هاوکات 18 ڕۆژ بەسەر لێدوانەکانی مەسعود بەرزانی سەرۆکی پارتی دیموکرات تێپەڕ دەبێت کە ڕایگەیاند بۆ یەک چرکەی دیکە چاوەڕی هیچ لایەنێک ناکەن و حکومەت پێک دەهێنن. بەڵام زیاتر لە ملیۆنێک و 500 هەزار چرکە بەسەر هۆشدارەکەی بارزانی تێدەپەڕێت و تا ئێستا حکومەت پێک نەهاتووە. ڕاستی حەمامین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.